ڕێزێکی زۆر سڵاو بۆ هەموو ئەوانەی کە دەرفەتێکیان بۆ خۆیان ڕەخساندووە بتوانن گوێ لە ئێمە بگرن، گوێ لە پرۆژەیەکی ڕۆشنبیری، ئەدەبی، هونەری بگرن، ئەوەی پێمان بکرێ لە خزمەتیانە بین. بەڵام بەر لە هەر شتێک ئەمێ ئیشارە بەوە بدەم کە قوڕسترین قوڕسترین بوار لە مەجالی ڕۆشنبیری و ئەدەبی و هونەریە گێڕانەوەی بیرەوەریە یان نووسینەوەی بیرەوەریە لەبەر ئەوەی لە بیرەوەری بۆ هەر کەسێکی مبدع داهێنەر کە پەیوەندییەکانی زۆر فراوانە بن، هەر چ شتێک باس بکات لە بەرژەوەندی هەر کەسێکە ببێت پێی وایە بەرامبەرەکەی یان موبدیعەکە ڕاستی فەرمووە، ئەگەر لە بەرژەوەندی خۆی نەبێ پێی وایە ڕاستی نەفەرمووە، یەعنی بە هەر جۆرێک بێت نووسینەوەی بیرەوەری یان گێڕانەوەی زۆربەی کات کێشەی بۆ کەسی گێڕەرەوە یانیش نووسەر دروست کردووە و کەسەی کە ئەیەوێت بیرەوەریەکانی خۆی بگێڕێتەوە یان بیروسێتەوە. مامۆستا هەڵکەوت زاهیر وەک فێرکار وەک مامۆستا لە بوارەکەی خۆی وەکو پسپۆڕیش لە مەجاری دانانی میلۆدی بمانەوێ نەمانەوێ یەکێکە لەوانەی کە ڕچەشکێنە. هەموو ئەوانەی کە ڕچەشکێنن گەورەترین کێشەیان ئەوەیە لە قۆناغ لە قۆناغێک یان لە چەند قۆناغێک لە ژیانیان لە کارە هونەریەکانیان تووشی کێشەی بەریەککەوتنە بن لەسەر بۆچوونە جیاوازەکان. هەموو ئەمانە وا ئەکات بەرامبەر ئەوێ ئەبێ وەڵامی هەبێ بۆ هەموو ئەو پرسیارانەی خەڵک هەیانە خەڵکیش بە هەموو جۆرەکانیان چونکە زۆر کەس هەیە هونەرمەند نییە گوێ لە تۆ ئەگرێ مۆسیقی نییە گوێ لە مۆسیقا و میلۆدیەکانی تۆ ئەگرێ هەموو ئەمانە کێشە بۆ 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 کەسی داهێنەر دروست دەکەن ئەگەر بێت و وەڵامی وەڵامی نەبێ ڕاستیتان وێ من بۆیە حەزم کرد ئەم پێشەکیە پێشکەشی ئێوە بکەم من خۆم لەگەڵ مامۆستا هەڵکەوت زاهیر لە سەتای زیاتری دەرکەوتنی یان ئەوەی نزیکبوونەوەی من لەو زاتە وەک کەسێک دەرکەوتم دەرکەوتم یان بە جۆرێک کارم کرد یەک لە پاڵپشتیکەرانی زۆر جددی ئەو ئەو هونەرمەندە بم و ئیسیعابی شکاندنی ڕێچکەکەمە کرد لە ئەو ڕچەیە کرد کە لە لای ئەو هونەرمەندە گەورەیە هەیە بۆیە ئەوە مانای ئەوە نییە کە ئێمە بۆچوونی جیاوازمان نەبێت زۆر جار ئێمە بیربۆچوونی جیاوازمان هەیە وێڕای ئەوەی من بە جددی لە پاڵپشتی ئەو ڕێچکەیەم کە ئەو هونەرمەندە گەورەیە ئیشی تیاکە بەڵام هەڵکەوت زاهیر وەک هونەرمەندێک لە دەرەوەی ڕەخنە نابینم بەڵام کام ڕەخنە وەڵامدانەوە بۆ ڕەخنەکان چۆچۆنی وەرەگیرێ ئەمانە هەمووی گرنگن لە ڕاستیە من پێشتر ویستم لە چەند بەشێکە باس لە هونەری نوێ لە ڕێچکەی هونەری ڕێچکەی ڕێچکەی نوێ لە هونەری نوێ بۆ مامۆستا هەڵکەوت زاهیر قسەی لەسەر بکەم بەڵام ئەخیرەن ئەخیرەن وا ڕێککەوتین بە بۆچوونی منیش ئەگەر بێت و مامۆستا هەڵکەوت ئامادەی ئەوەی تیا هەبێ بتوانێ لە ڕێگای گێڕانەوەی هەموو بیرەوەرییەکانی لە منداڵییەوە هەتاوەکو ئێستا لە ڕێی چەندان پرسیاری جۆراوجۆر کە ئێستا ئێمە وەکو دوو هاوڕێ ڕەنگە جۆرە دیالۆگێک یان ئەگەر دیالۆگیش نەبێت پرسیاری ڕوبەڕوو بکەینەوە بتوانێ هەمان ئەو وەڵامەمان دەست بکەوێ کە ئەبێتە وەڵام بۆ هەموو ئەو ڕەخنانەی کە پێشتر ئاراستەی ئەو کراون ئەمە تەنیا بۆ ڤیددیۆیە ڕەنگە ئەو پرۆژەیە لە داهاتووە. بکرێتە کتێب کە نازانین ئەوە ئێمە دەرەقەتی دێریانە یان تا چەند دەرفەتی ئەوەمان ئەبێ ئەو کاتە بە زۆرێکی تر خێنە بەردەمی یان بەرچاوی خوێنەر. بۆ بۆی زیاتر درێژەی پێنەدەم ڕەنگە لە داهاتووە ئەگەر بۆ کتێبێک بێت پێشەکیەکەم پوختتر بکەمەوە ڕێک لەگەڵ مامۆستا هەڵکەوت زاهێر ئەچینە ناو ئەو دنیایی ئەو کە بزانین چۆن ژیاوە چۆن کەوتۆتە ناو چۆن کەوتۆتە ناو دنیای هونەری لە ناو هونەریە کێشەکانی چی بوون چۆن گەیشتە ئەو ئاستەی کە بتوانێ ئێستا خەڵکێکی زۆر متابعی بن بینەری بن بە باش و بە خراپەوە لە هەردوو ڕووەکەوە چۆن چۆنی هەڵسەنگاندنی بۆ ئەکەن لێرەوە با دەرفەتەکە زیاتر بۆ مامۆستا دروستی کەین کاک هەڵکەوت گیان من ئەمەوێ کە باسی بیرەوەریەکەین پێش بیرەوەریەکە هەر شتێکت هەبێ بۆ ئەم پێشەکیە پێش بۆ بۆ بیرەوەریەکان شتێکم پێ بڵێ ئەو جا من پرسیارت okay سەرەتا زۆر سپاس بۆ جەنابت کاک وشیار خۆشحاڵم ئەمڕۆ وەکو بابەتێکی زۆر جیاواز لە هەرچی دیمانەکان لەوانەیە بە هەزاران دیمانم کردبێ بەس ئەمەیان تایبەتترە لەگەڵ جەنابت و زۆر لە مێژیشە چەندین ساڵ پێش ئێستا باسمان لە پرۆژەیەکی هاوبەشی پێکەوە کردووە فرسەت نەبوو قسمەت نەبوو بەڵام دیارە قسمەتەکار هاتە پێشەوەێ خۆشحاڵم بابەتێکی لە مقدمێکی زۆر سەرنجڕاکێشەرت باس کرد لەسەر ئەوەی هونەری نوێ و دیدی نوێ و جۆری نوێ و بە ڕێچکەشکێنێکی نوێ بابەتێک جیاواز لە خەڵکەکانی کە کە پێش من کاری هونەریان کردو هەموو خەڵکی باش و بەڕێزن بەڵام بێگومان من هەمیشە سەرکەوتنم لەو بوارە بینیوە کەسێک کە تۆ جیاواز بی لە کۆمەڵگا لە کارەکانتدا لە کەسی تر نەچی ممکنە هەندێک جار تاسیراتی خەڵکی ترت بەسەرەوە چ ناوخۆ بێت چ بیانی بێ بەڵام لە کۆتاییدا ئەبێ پرۆسەی دروست بێ ناوێکت هەبێت ئەو ناوەش کە دروست دەبێت وەکو براندێکی دەبێت من بە خۆشحاڵیەوە دەتوانم بڵێم ئەمڕۆ ناوی من وەکو هەڵکەوت زاهیر ناوێکە دروست بووە کەسایەتیکی هەیە زۆرترین خەڵک لە کوردستان من دەناسێ وەکو بواری هونەری بێگومان لەو بارەدا و من قسەکانی کە جەنابەت فەرمووت تێیدا هەمووی دەستەواژەی جوان و هەر قسەیەکت هەزاران پرسیار دروست دەکات لەبەرەوە دەچینە ناو ناوەڕۆکی بیدایەتی سەرەتا بزانم جەنابت چۆن پرسیارەکەی و وەکو بیرەوەریەک ئەوانی لە یادمان بێ و باسی کەین و پەسەریدا تێنەپەڕین باسی دەکەین ئینشاڵڵا. تۆ مامۆستای تۆ تۆ ئەوە پێویست ناکات ئێمە بکەینە ناو مجاملەوە تۆ پێویستیت بەوە نیە هیچ کەسێکیش بە شان و باڵدا هەڵبڕە بۆیە تۆ مامۆستای بەڵام لە لای من تۆ برای لە لای من تۆ کاک هەڵکەوت زاهیری کاک هەڵکەوت زاهیری بەڵام خۆت مامۆستای لە بوارەکەی خۆت لە هەر مەجالێکی ڕۆشنبیریە بۆیە بە ڕێک حەزەکەم لێەوە دەست پێ بکەین کاک هەڵکەوت زاهیر هەموو ئینسانێک کە لەدایکە بێ لە دوای خوا یەکەم کەس یەکەم فریشتەکە ئەیبینێ مامانەکەیەتی زۆر پێم خۆشە تۆ لە مامانەکەتەوە دەست پێ بکەین حتا و کۆگاتە قۆناغی ئێستا بۆیە بۆیە تەفاسیلی مناڵی خۆتم پێ بڵێ ئەگەر لێشم بێزار نەبی لە ناو وەڵامەکانتا ڕەنگە پرسیارم ئەبێ پرسیاری کورتیش بێت من وەکو سەرەتا یەکەم جار دەتوانم باسی کەم لەدایک بووی شاری سلێمانی خۆشەویستم لە ساڵ 1973 دەی چواری 73 ئۆرجیناڵ ڕاستی لەدایک بوونەکەی منە بە سەعات و بە کات سەعات تقریبا هەشتی بەیانی من لەدایک بووم لە گەڕەکی شێخان لای سەر و مزگەوتی گەورەی سلێمانی کاڵی مزگەوتی گەورە وازەها سەنتەری شارە سەر و محکمەی کۆن دەکا لەو گەڕەکە لەدایک بوو لە یادەوەری ئەو گەڕەکە مەر پێخۆشە سەرەتای قۆناغی خوێندنیشم هەر لەوێ بووە لەو گەڕەکەدا ئێمە گەڕەکێک بوو جاران وەکو بنەماڵەیەک ماڵەکان هەمومان یەکمان دەناسی یەکێ لە دراوسێکانم کارزان و فەرمان بوون، دوو گەنجی خوێنگەرمی مۆزیکژەنی زۆر بەتوانا بوون لەو سەردەمەدا، لە عومر لە پێش من گەورەتر بوون، بەڵام لەگەڵ فەرمانیان زۆرتر هاوڕێ بووم من، ئەوان لە موزیک بوون پێش من، چکم لە تەمەن گەورەتر بوون. بێگومان دایمە تۆ تەئسیراتی ڕەفیق و برادەر و هەڵسوکەوتی ڕۆژانەت دەبێ لەگەڵ ئەو بیئەی کە تێیدا دەژی. 100% ئەوە ئەگەر بمبوری ئەوە وەکو لە ڕووی هونەریەوە ئەوانە ڕەنگە کاریگەری و ئەمانە تەسیری لەسەر تۆ بێ من ئەمەوێ بەر بەر لەوانە تۆ باسی ئەوم بۆ بکەی ئێوە وەک خێزان باوک دایک خوشک و برا بەسەر باوکت کاری چ بوو چۆن چۆنی ئێوە ئێوە ژیان و ئەوانە دوایی دێنە سەر کارە وەکو باوەک و دایک و دوو خوشک و پێنج براین بنەماڵەکەمان برایەکمان وفاتی کردووە هەروەها دایک و باوکیشم ئێستا لە ژیاندا نەماون ڕەحمەتی خوا لە مردووی هەموو لایەکمان بنەماڵەیەک بووین دایکم خەڵکی شاری سلێمانیە لە بنەماڵەیەکی معروف و مەشهوری تایفەی فەرخەیان پێدەوترێت چیان پێوترێت فەرخە فەرخەیەکی بنەماڵەیەکی مەشهورن لە سلێمانی بەڵێ باوکیشم وەکو ڕەچەڵەکی ئەساسی خەڵکی شارۆچکەی کۆیە بەس لەوێ نەژیاوە لەوێ لەوێ نەژیاوە سەردەمی باوکی ئەوانە باپیر و بەڵێ ئەوانە بەڵام لە سلێمانی گەورە بووین و لە سلێمانی ژیاوین و بیئەی سلێمانیش شارێکە پڕاوپڕە لە ڕۆشنبیری و هونەری یانی وا عادەت بوو لە ماڵێکدا وەرزشەوانێک هەبێ مۆزیکژەنێک هەبێ ئەکتەرێک هەبێ خەڵکی سلێمانی لەو بیئەیە نزیک بوون لە فەعالیاتەوانێ وەکو خێزان بێگومان لە خێزانی منیشدا مەوهیبەی جیاواز جیاواز هەبوو. تۆ خۆت چەنەم مناڵی خێزانەکە بووی؟ ئاخیرن مناڵ حەوتەم مناڵی بنەماڵەکەی خۆمانم لە هەموان بچووکترم. تۆ لە هەموان بچووکتری؟ بچووکتر بووم. یەعی زۆر بەنازی. خۆشەویستم لای هەموویان بەڵام لە تەمەنی مناڵیشمەوە هەر مناڵێکی هێمن لەسەرخۆ ئەساب ئارام دوور ئەوە بەلاوە گرنگە. بەڵێ هەر لە مناڵیەوە سروشتم وا بوو هاوڕیانیش کە لەگەڵم بوون دایمە من هێمنترینیان بووم لەبەرەوە قەت لەگەڵ دایک و باوکیشم حاڵەتی هەڵچوونم نەبووە نەیان بۆ لەگەڵ من ئارام بووم. لەگەڵ تۆ یان لەگەڵ هەموو دایک و باوک لەگەڵ تۆ ئەو ئارامی کە تۆ باسیەکەی لەگەڵ لەگەڵ من زیاتر تا براکانی ترم تا براکانی ترم من لەبەروی سروشتم لە منداڵی و منداڵێکی ئارام بووم هێمن بووم و لە بچووکیمەوە خولیای مۆزیک لەلای من دروست بوو خولیای مۆزیک دروست بوو دەبێ ئەوەش باس بکەم یعنی زۆر بچووک بووم بۆ فیلمێکی سینەمایی وەکو بنەماڵە دەچووین ئەو کات سروشتی سلێمانی وابوو ئێواران زۆر جار دەچوین سەیری فیلم دەکرا لە سینەماکان خوشک و برا پێکەوە دەچوو و فەرهەنگێکی جوان بوو بەڕاستی لە کەرکوکی شەروا بوو بێگومان لە سینەما تۆ تۆ فیلم فیلمی تازەی کە نمایش دەکرا ئەو کات لەوێت لێ فیلمی ئەمیرە حبی ئەنا لە نواندنی سوعاد حوسنی و حسێن فەهمی بوو دەرهێنانی حەسەن ئیمام بوو ئاوازی گۆرانەکانی کەمال تەویل و کەلیماتی سەڵاح جاوینە بۆیە زانیاریم لەسەر جوانە جوانە جا ئەو ئەکتەرە هەبینی یەکەمی سەرەکی بوو کە موسڕ بم لەسەر مۆزیک یعنی من خولیای مۆزیکەکەم هەبوو بەڵام ئەو ئەکتەرە تەسیرێکی سەرەکی هەبوو ئەو گۆرانانەی کە گوێم لێ گۆرانیەکانی لەو فیلمە. بێگومان دواتر شەوی دووهەم چوومەوە شەوی سێیەم چوومەوە شەوی تا چوار ڕۆژ من ئەو فلیمە دەبوو بچم شەوانە سەیری بکەم زەختمە لە سینەما خوشکە گەورەکە پێنج ساڵ و شتێک بوو کاتە تەسیراتێکی زۆری دانا بێگومانیش سروشتی مەنتیقە و گەڕەکەکەمان لە گەڕەکی شێخان فەرمان و دووسێ کەسی کە کارزان و فەرمان و دوو گەنجی تر خەریکی مۆزیک بوون ئەو کات من بڵێن مەکتەبی مەڵکەندی و شێخ مەحموود نزیک بوو یەک جێگا بوو دەوامێکی مەڵکەنی پێوتە داوامێکی شێخ مەحموود بەس هێشتا من داخڵ نەکرابوو هێشتا من داخڵ پێ ساڵێک پێ ساڵ و نیو بووم خولەی مۆسیقا دەستی پێکرد لە من بە ماڵەوە دەمەوێت من بچم فێری مۆزیک بم بە تێکڕای ماڵەوە لایەنگر و پشتگیری من بوون بۆ مەجالە هەمویان هەمویان حەزیان کرد زانیان ئەمە لە ڕێگای فەرمانەوە نا فەرمان و ئەوان هاوێزگە لە فیلم تاسیری هەبوو تاسیری بوو کە حەزم لە مۆسیقا کرد بەس لە دوای فیلمەکە یعنی ئەو فیلم کە چوم سەیرم کرد دوو سێ چوار. موسڕی دەستی پێکرد کە من دەبێ بچم مۆزیک بخوێنم حەزم لە مۆزیک دافع بوو جوان. دافع بوو بۆ ژیانی من هەتا قسمەت وا بوو دێینە سەری لە مەحەتەی ئەخیر من ئاخر ئاوازی هونەرمەندی گەورەی کۆچکردوو سەندرێلای شاشەی عەرەبی سوعاد حوسنی من دامناوە و ئاخر مەحەتەی ژیانی بۆ نزیکترین هاوڕێی من لە لەندەن ڕۆژانە کە لە ئەڵمانیا بووم سەردانمە کرد سێ چوار ڕۆژ پێکەوە دەبووین هاوڕێکی نزیک ئاخر تەکریمیش کە تا ئەم مەرحەلەی ئێستا من باس دەکەم باس لە سی ساڵ ئەزموون دەکەم لە بواری ئاوازدانان بەڵام زیاتر لە تەمەنێکە کە من خەریکی مۆسیقام دوا تەکریمی ژیانم کە ئێستا هەتا ئێستا ئاحالێ وەرم گرتو پێش 15 ڕۆژ پێش ئێستا بۆ ئەو میرۆدیە بووە بۆ ئەو گۆرانیە لە قاهرە لایەن وڵاتە یەکگرتووەکان بڵێ ئومەمی متحیدە هەر ساڵی کەسێک تەکریم دەکە کەسایەتێکی هونەری لە مسر تەکریمەکە ئەو ساڵ خەڵاتەکە تایبەت بوو بە سەندەرێلا و منیان هەڵبژار وەرم کرد دێنەوە دوایی باسی دەکەی بەس دێنەوە سەر مەرحەلەی منداڵی خولای مۆسیک دەستی پێکرد هەندێک لە ئەفرادی نزیک ئایلەکەمان دەیوت مەکتەبی لێ تێک دەدا ئەگەر بچێت دوای داخلی مەکتەب بوو وەکو مام و خاڵ و مەبەست بەڵێ بڵێن ئەیانوت ئەگەر بچێتە مەکتەب موزیک و مەکتەب پێکەوە مەکتەبەکە ئیهمال دەکە هێشتا من داغڵ نەکرابووم باس لەو مەرحەلەیە دەکەم پێنج ساڵ و نیو بووم ماڵی هونەر هەبوو مامۆستا فەرید عیسا لەوێ کۆمەڵێک مامۆسای تر هەبوو ئەوانەی کە بیرم بێ مامۆستا جەمال شادان بوو مامۆستا نوخرەداغی بوو مامۆستا محەممەد حسێن بوو کۆمەڵێک لەو مامۆسایانە بوون ماڵی ماڵی هونەر ببوورە ماڵی هونەر لەوێ وەکو فێرگەیەک وا فێرگەیەک بوو بۆ تەلەبەکانی کە ئەیانەوێت دا بڕۆن فێری موزیک بن کە لەوێ من چووم تەمەنی من بچووک بوو هێشتا دارا دووداری و ئەلفوبیم و نووسینم نەئەزانی زۆر بچکۆلە بووم بەڵام موسڕ بووم لەوەی ماڵەوە کابێ بمبەن زۆر بچووک بووم بەڵام بچووکێکی وشیار بووم یانی حەزم بە بوارەکە هەبوو و ئیسرارم هەبوو ڕەئی خۆمم هەبوو کە دەبێ بچم موزیک بخوێنم منیان برد یەک دوو لە ڕێی ئەوەی کە یەکەم جار دەچیتە شوێنی ئیدارەی ئەو جێگایە بیرم دێ خاتوونێک لەوێ بوو بەس ناوی ئەو خاتوونم بیر نەماوە نازانم کێ بوو لەگەڵ مامۆستا ویلیم حەننا کە لە بیرم دێ ئەو لەو ژوورە بوو ئەو خاتوونە وتی نابێت تەمەنەکەی جاهیز نییە جارێ لا ئێمە دەبێت لە قوتابخانە بێ خوێندەواری هەبێ مامۆستا ویلیم حەنا بیرم دێ ئەو کات حتمما جەنابت بیرت دێ پسکیتی عەلادین هەبوو بالضبط پسکیتی عەلادین و چای خواردەوە پسکیتی کچی دایە دەست من لە یادم دەچوە وتی ئەزانی ئەمانە بۆ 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 گێڕانەوە شتی جوانە حتا بۆ نووسینیش بەڵێ بیرم دێ پسکیتەکە بە شەرمەوە نەم ئەوی زۆری گرم وتی نا وەرە وەرە دایمێ و وتی بیشی خۆ یانی تۆزێ بێتاقەت بووم لەوەی مامۆستاکە ئەو خێخێ بڵێن ئەو بەڕێزە کەوتی وەرت ناگرین وتی نابێت تەمەنەکەی گونجاو نییە ئەبێت بچێتە قوتابخانە لە دوای ئەوە دەتوانن بهێنن وەری دەگرین مامۆستا و لە حەنا وتی با مامۆستا فەرید بیبینێ بۆ ئامێری ئۆکردن مامۆستا فەرید لەو کاتەدا لەوێ بوو بڵێن دەرسی وانەی ئۆکردنی دەوت هاتە ژوورەوانێ باسی منیان بۆ کرد کە ئەم منداڵە دەوێت بخوێنێت لە بواری ئۆکردن بردین ژوورەکەی خۆی لێ پرسیم ناوە چێ ناوم هەڵکەوتە حەزت لە موزیکە بەڵێ بۆ حەز لێ حەزم لێ نەمەزانی جواب زیاتر بدەمەوە هەر ئەوەندە شەرمنیش بووم هەتا ئێستاش من شەرمنم زۆر جار کە لە بەقاڵەکان ئەڵێم شەرمنم خەڵک لە کۆمە نووسم مامۆستا باوکە گیان ئەگەر تۆ شەرمن بی دنیات خواردووە وەڵا هیچم نەکردووە ئینجا چوینە ژوورەکە مامۆستا فەرید ئەو کوردنێکی بچکۆلەی ڕەنگ سوور هەبوو ئەگەر بە بیرت بێ ئەوەندە بچووک بوو وتی حەزت لە ئامێری ئۆکردێنە وتم بەڵێ خستیە شانم بچووک بووم زۆر کە ئۆکردنیش یەکەم جار تۆ دەستی بۆ بەی بۆ عەزب ئەم دەسا خێتە ژێرەوە نازانێ ئاوای لێ هەموو کەسێک یەکەم جار ئەو مەرحەلەیە بینێ دەستەکەم خستە ئێوە کە ئاوا عەزف بکەم ینی بزانم چییە بێ وتی نا دەستەکەی کردم وتێ بێ ئاوا بێ وتی من پەنجەی پێدانێم تۆ ئەمە بکەرەوە بزانم چۆنە هەستی کرد ئیسیعابێک لە من بە باشی هەیە منی بردەوە بۆ لای ژووری. ئەوێ وتی من دەرسی ئەم منداڵە دەدەم من ئەیدەم ئەمە مەوهبەیەکی جیاواز دەبینم من لەسەر مەسولەتی خۆم فێری نۆتەشی دەکەم وتیان مامۆستا هێشتا ئەو نازانێ بنووسێ قەڵەم نازانێ بگرێ وتی زمانی مۆسیقا زمانێکە بیرم دێ و قسەی مامۆستا فەرەیسا زمانێکە وەکو نووسین زمانێکە هەموو جیهان پێی قسە دەکا ئەوە عیلاقەی بەوە نییە کە ئەو زمانە نەزانێ ئەم زمانە فێر نەبێ جوانە تەفسیلێکی زۆر جوانی وت وتی من فێری دەکەم ئەو منداڵە بابێت من ناوی بنووسن و من هەفتەی دوو جار لە سەرەتا دەیبینم مەنهەجی بۆ دادەنێم. لە هەفتەیەکا دوو جار. دوو جار بێگومان. وتیشی کە چووە مەکتەب ئەو کاتە داخڵی مەکتەبتان کرد بزانین بە پێی وەقتی دەوامی مەکتەب و شتەکان مەنهەجەکانی بۆ هینەکەی. زۆر خۆ دڵ خۆ دڵم خۆش بوو مامۆستا ویلیام حەنا بیرم دێ بەڕەحمەت بێ بە پێکەنینی من دڵخۆش بوو کە مامۆستا فەرید عیساش ئەوە چکم ئەو متعاتیف بوو لەبەر ڕەت نەکرێمەوە من ینی متعاتیف بوو کە من ڕەت نەکرێمەوە قبول بکرێم زۆر دڵم خۆش بوو ئیتر خەندەیەکی زۆر جا مامۆسایەکی زۆر ئارام بوو لەسەر خۆ بوو مامۆستا ویلیام حەناش زۆری پێخۆش بوو مامۆستا فەرید هەر بە پۆزەتیف و پێکەنینەوە سەیری کردم دڵم زۆر خۆش بوو. کاک هەڵکەوت هەموو ئەمانەت باس کرد بزەبت ئەو ساڵە لەبیرت نییە چی ساڵێک بوو مەسەلەن 78 79 ئەبێتە هەشتاکان نا کۆتایی کۆتایی بڵێن دەتوانم بڵێم کۆتایی 78 ئەلو بابەتانە بوو چونکە پێ ساڵ و نیو من مەکتەبم داخڵ نەکرابووم بۆیە دواتر من موالیدیان بۆ شەش مانگ گەورە کردم کە داخلی مەکتەب بکرێم جوانە لەبەرەوە بیرم دێ دەچوینە ناو بیدایەتی 79 من دەستم کرد بە خوێندنی وانەی مۆزیک لەگەڵ مامۆستا فەرید عیسا بۆیە هەمیشە لێرەشەوە دەڵێم هەمیشە من قەرزاری فەزلی و جوانی مامۆستا فەرید عیسا وەفایەکی زۆر ئەگەر ئەو مامۆستایە نەبوایە ڕەنگ بێ من هەر نەچوومایەتەوە لای موزیک ئەم هەڵکەوت زاهێرەی ئەمڕۆ دروست نەدەبوو بڕواکەم لەبەرەوە من هەمیشە ئەو مامۆستایە بە ساحبی گەورەترین فەزڵ لە ژیانی خۆمدا تروسکاییەک هونەرمەندێک دروست دەکات ئەو تروسکاییە. ئەگەر ئەو تەشجیعە و ئەو قبوڵەی ئەو نەبوایە ممکینە ئێستا من کابرایەکی زۆر سادەی ئەتیادی بوومایە لە بوارێکی تردا نازانم چی بم ئەبم مامۆسایەکی ئەتیادی دەرس و خوێندنەوە یان زمانیەک ماتماتیکە یا کابرایەکی کاسب هەر شتێک بێ یعنی طبعا حرمەتم بۆ هەموو پیشەکان هەیە جواناکی هەمووی جوانن هەموو برای من باسی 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 ئەوەکەی کە تۆ ئێستا پێی گەیشتووی بێگومان بۆیە دایمە هەمیشە من کە خەڵاتێکیش وەردەگرم لە هەر جێگایەک یەکەمین سیما کە دێتە بەر چاو مامۆستا فەرید عیسایە. ئەمە کەیش جوانە. دوای ئەوە بێگومان کۆمەڵێ مامۆستای تر لە ژیانی مندا تەئسیری هەیە مامۆستا ئەنۆ قەرەداغی، مامۆستا سەڵاح ڕەئوف، مامۆستا محەمەد حسێن، مامۆستا ڕەنگە ئەوانە ئیبراهیم لە سابر، پەیمانگایە. ئەوانە لە پەیمانگا مامۆستایەک بوون فێری مەراحیلی تریان کردووین. ئەکید ئەکید. بەڵام ئەلفوبێی موزیک مامۆستا فەرید عیسا دەستپێک گرنگە. منی فێر کرد بەڵێ. دەستپێک گرنگە. ئینجا من دێمە سەر ئەوانەی کە ئەو چەند تەشجیعی منی دەکرد کاتێک کە دەرسی بیدایەتی بە من وت لە مدەی دوو مانگ سێ مانگێک تێپەڕی بیرم دێ وایم لێ هات ئۆکردونێکی دامی دەوام ماڵی هونەر بیبم ماڵەوە ماڵەوە لە ماڵە پرۆڤە بکەم پرۆڤەی تیا بکەی پرۆڤە بکەم دواتر مەرحەلەی داخڵبوونی مەکتەب هات داخڵی مەکتەب بووم هەتا ئەو کاتەی کە من داخڵی مەکتەب بووم بیرم دێ ساڵێکم بەسەر بواری مۆزیکدا تێپەڕی لە خوێندن شتی لەگەڵ زۆر باش مامۆستا فێر بووم. فەرید بەڵێ بەڵێ هەر لەگەڵ مامۆستا فەرید عیسا نزیکەی بووم. ساڵێک هەر دواتریش بەردەوام بووم ئەزانم چوومە پۆلی ئەزانم. چواری ئەو یەک ساڵەی پێش پێش خوێندن بەڵێ. گرنگە ئا، یانی شەش مانگێک تقریبا دوای شەش مانگیش کە داخڵی مەکتەب بووم ئەوەشم بیر دێت مامۆستا نوخشە منی بردە مەکتەب منی داخڵی مەکتەب کرد خاتونێکی بەڕێز بوو لە گەڕەکی خۆمان بوو مامۆستا بوو مامۆستای بەڵێ مامۆستا بوو ئەو منی بردا منی داخلی مەکتەبی قوتابخانە کرد بیرم دێ کە برمیوتی کوڕەکەمان زیرەکە موزیکیش دەخوێن لەبەرەوە منداڵێکی زیرەک دەرەچێت کاک هەڵکەوت قوتابخانەکە قوتابخانەی مەڵکەندی مەڵکەنی مەڵکەنی هەر لە گەڕەکی شێخان ئاخیری. جادەکە تەواو کرد کۆمەڵی هونەر و وێژەی کوردی هەیە ئێستا لەوێ ئەولاتر لەسەر سوچەکە مەکتەبی ماڵکەنی بوو براکانیشم هەر لەوێ دەیان خوێن ئەوانیش پەراحلەکانی پێش من بووم لەوێ مەرحەلی خوێندنی من دەستی پێکرد هەتاکو چواری سەتایی لەوێ بووم دوای چواری سەتایی چوینە گەڕەکێکی تر کە گەڕەکی ڕزگاری پێدەوترێ ڕزگاری لەوێ ماڵی هونەریش گواسترایەوە بۆ لای گردی عەلی ناجی پێ دەوترێ لەو مەنتیقەیە گردی عەلی ناجی سەقاف و جەماهیر لەوێ هەبوو قاعەکە ئەوەی ئێستاکە هەیە بەس ئەلو مەنتیقەیە بوو پێشەوەی ئەوە بگوازێتەوە یا ماڵی ئێوە بگوازێتەوە بۆ گەڕەکێکی تر بۆ ڕزگاری ماڵی هونەر لە جێی خۆی بوو ئەو شوێنەش ئەو چەند ساڵە هەر لەوێ ئیش دەکرد هەر لەگەڵ سەیارە دەبرد منیان دەبرد و دایانێنا ئەو کاتەی مە سەیارەمان هەبوو کاتی خوێندنی مۆزیکە منیان دەبرد هەتا بیرم دێت یەکێک لە هاوڕێکانم لە منتیقەی ڕزگاری زۆر دەمێکە دەگەڕێم بیدۆزمەوە چکم ئەوی ساحە فەزڵە لەبەوەی ماوەیەک دابرام من ماوەیەک دابڕام لە کاتی نەقلی ماڵمان بۆ منتیقەیە بۆ منتیقەیەکی کە من دابڕانێکم تێکەوت دابڕانێکم تێکەوت ئەو هاوڕێم ناوی ئەحمەد ئەدهەم بوو ئەزانم بەس برایەکی سەفەرێک لە سۆسیال میدیا پەیوەندی پێوە کردم حەزم کرد سەردانی ئەو برادەرەکەم بیبینمەوە سپاسی کەم ئەو یەکێک لە سەبەبەکان بوو کە منی گەڕاندەوانێ بۆ بۆ لای مامۆستا فەرید ئیسا چوومەوانێ. ئەو لە تۆ گەورەتر بوو؟ ئەو ساڵێک لە من گەورەتر بوو ساڵێک تا دوو ساڵ لە من گەورەتر بوو پێم وایە مادی حەفتا حەفتاویەک بوو بزەبت زۆر لەسەر خەیاڵ نیم ئەو دەچوو بۆ دەرسێکی تر وتی تۆ لەو شوێنە خوێندتە بۆ نای ماوەیەک دابڕام ئەوەی بیرم بێ دواتر کە چوومە مامۆستا فەرید زۆر مشەجع بوو دەست بکەمەوە بە دەرسەکان و ئەو فەترەیە کە پێشەوەی دا ئەو دابڕینە ماڵتان بگوازێتەوە بۆ ڕزگاری ئەوەی کە تۆ باسەکەی چەند ساڵێکی پێچ لەمەوەی ئەو دوو سێ ساڵەیە عەزفی تۆ گەیشتە چ ئاستێک ئەوە مووی بە پێشەوەی دووبارە دەست پێ بکەیتەوە ئەوە گرنگە زۆر باش بوو ئاستی عەزفم فێری نۆتە خوێندنەوە بووم ڕند و بلانش و کرۆش و هەتا ئەوانەش ڕۆشتمە مەرحەلانەم بیر دێ ئەو گۆرانیانەی کە تۆزێک حەزیشمە کرد وەکو چاندی گەڕم لەش ئاسان بوو دەمتوانی تۆزە تۆزە من لی بدەم ئەو شتانی کە زۆر پێم خۆش بوو هەوڵم بۆدا دابڕانەکەم زۆر نەبوو ساڵێک ساڵێک و دوو مانگێک زیاتر نەبوو بیرم دێ ئەویش بەهۆی هەندێک ئەسبابەوانێ دواتر کە دەستم پێ کردەوە مسافر ئیسا زۆر تامەزرۆ بوو تیتو بوو ناهاتی چیت لێ هات ئەو ماوەیە چوومە مەرحەلێکی زۆر جدیتر لەگەڵ مامۆستا فەرید عیسا کە ئەو بڕوایەکی تەواوی بە من بوو چەند گەنجێک لەو مەنتیقانەی لەوێ هاوڕێم بوو کاک جەزا بوو هاوڕێم کاک گۆران کامل بوو کە دواتر لە پەیمانگای هونەرە جوانەکانیش پێکەوە کەواتە بووین. گەیشتی گەیشتی سەر ساڵانی بیدایەتەکانی سەرەتاکانی هەشتاکان. بەڵێ هەشتاکان باسەکەم ئەو کاتە. حەزەکەم ئەگەر هەر ببورە تخوا کاکە هەڵکەوت گیان ئەمانەی کە باسیانەکەی هەموو جارێک ئەگەر بێتەوە خەیاڵت کاتەکان دەستنیشان بکەی زۆر گرنگە. باس لەوە کەم تەقریبا مەرحەلەی 82 بۆ 83 ئەلەو مەرحەلەیە بوو ئیتر بوومە ئاستێکی جدیتر لە موزیک فێربوونی تەواوەتی مامۆستا فەرید عیسا بیرم دێ سەفەرێک سەفەری هەنگاریای کرد ئەویش خۆی لە یەکێک لە دیمانەکان باسی ئەوە دەکا دوای ئەوەی کە نۆ مانگێک هاتمەوە سەر جدیەت و ساڵی پێدا چوو هەتا توانیم ئۆکۆردیۆن بکڕم ماڵە ئۆکۆردیۆنیان بۆ کردمە ماڵەوە. تخوا ئۆکردیۆنە گرنگە ئەو بۆ باس بکە. ئەو مەرحەلەیە ئەو ئۆکردیۆنەی کە وەک باسیەکەی بە چل دینار بەڵێ بزەبت ئۆکردیۆنەکە بە چل دینار بوو مامۆستا فەرید عیسا ئۆکردیۆنی ئێوەی دەدامێ و مانگێک و دەبایە بمبردایەت لەبەرەوەی تەلەبەکانی کەش پێویستیان دەبوو. وتی بە ماڵەوە بڵێ با ئۆکردیۆنێکت بۆ بکڕم تۆ پێش دەکەویت و دەبیتە موزیکزەنێکی باش هەوڵی خۆت بدە سەعیەکانت بکە زیرەک بی قەت وا نەبێ بۆی مەکتەب بۆ بتوەستێنن جوان موزیک هەمیشە نەسیحەتێک کرا منی زۆر خۆشەویستیم هەبوو مامۆستا فەرید عیسا قسەکانی وەردەگرت سەعی باشم دەکرد لە دەرسی مەکتەبیش زیرەک بووم مشکلەم نەبوو زەختم لە ماڵەوە کرد ئەو کاتە 40 دینار زۆر بوو لە لای مامۆستا منیش واڵە بێ منش بەڕاستی 40 دینار بۆ ئەو کاتە تا جەمال سابر دوکانێکی موزیک خێزانێک لە مانگێک پێژیان بێگومان بیرم دێ لە مامۆستا جەمال سابر چوین ئۆکردنێکمان بە 40 دینار کڕی. خۆش بوو هەموو ڕۆژێ دەمسڕیەوە پاکم دەکردەوە جانتایەکی ئەوەندەی هەبوو دەست بەکرد بە تەمرین و پرۆڤا مامۆستا فەرید عیسا سەفەرێکی کرد بۆ هەنگاریا کە هاتەوە نۆتەیەکی هێنا نۆتەیەکی تۆزێک زەحمەت بوو بۆ خۆی خەریک بوو لێی بدا نووسرا بوو نۆتە بوو بەڵێ نۆتە باش بوو ترە مەرحەلەیە من کەوتمە نۆتە هەموو شتەکانم دەزانی ئەسنە کرد بە هەر نۆتە بخوێنیتەوە بەڵێ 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 نۆتەکان زۆر باشی مەرحەلەیەک تێپەڕی ڕۆژێک دایمێ و نۆتەیە وتی هەوڵێکی لەگەڵ بدە خۆی ژەنیارێک هەبوو ناوی کاک جزا بوو بیرم دێ سڵاو ڕێزم هەیە گەر گوێی لەم دیمانە بێ ئەو ئەو زۆر زیرەک بوو ئەو مەرحەلەیە لە پێش منیشەوە بوو زۆر بەتوانە ئەو کردیانەویش بەڵێ بەڵێ نۆتەکەی دا بە من وتی خەریک بە لەگەڵی بزانم چی بە چیەکەی لەگەڵی زۆر بە جدی و خەریک بووم بە دەنگیش هیچی بۆ تۆ نەوت بەس نۆتەکە نۆتەکان و دەستم کرد بە عەزفی نۆتەکە زۆر باشی عەزفی ئەو نۆتەیەم کرد لە ماڵ نا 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 هەر لە ماڵی هونەر لەوێ هەر لەوێ بەڵێ بەڵێ مامۆستا ئەنوە قەرەداغی بانگ کرد ئەو کاتە مامۆستا ئەنوە قەرەداغی دەرسی کەمانچەی وتەوە جوانە مامۆستا ئەنوە قەرەداغی بانگ کرد وتی کاکە ئەم نۆتەیە زۆر قورسە من باشی بۆم لێ نادرێ ئەمە تەواوی کرد بە کاتێکی زۆر کەم ئەمە گرنگە ئەو مەرحەلەیە لە یادم ناچێت کە مەرحەلەیەکی زۆر گرنگ دەستی پێکرد سیقەیەکی تەواو هاندان و بڕوابوونێک بە من بە تەواوەتی هەوێنێک بوو بۆ ئەوەی کە من بەڕاستی متمانەش بە خۆم پەیداکەم. بزەبت سەفی چەند بووی لە چواری ئیبتدائی بەرەو پێنج دەچووم. دواتر ئیحتیفالی ڕووی ئەدا لە بیرم دێ لە حەسیب ساڵحی ئێستا کە بینایەکە گەورەیە مامۆستا فەرید عیسا منی ئا خستە گوشتی وا بۆ منی خستە بۆنەکان ئا بۆنە بوو منی خستە سەر مەسرەح. نا لەبیر نییە چی بۆنەیەک بوو؟ ئەو بۆنەیە نازانم چی بوو بەڵام کۆمەڵە چالاکی لێ بوو لەوێ ئینجا کە جلی کوردیمان لەبەر کرد ئەوەشم بیر دێ کە من چووم خەڵکی گەڕەکەکەی خۆمانی لێ بوو ئەوەندە پێم خۆش بوو کە بانیان کردم هەڵکەوت هەڵکەوت پێیان خۆش بووانیش ببینن ئا یەکەمین وەک تیپ ڕۆشتن یا وەکو تاکژەنی؟ نانا تیپی هەموو بوو گۆرانیشت ئەوترا منی خستە سەر عەسفی ئۆکوردن نۆتلێک نۆتەکان لەگەڵ تیپەکەیا لەگەڵ تیپەکە شتی بەساتەتی بۆ نووسیبمەوە بیرم دێ جوانە بەس چی بوو ئەو بڕوایەکی بە من بوو لە دروستکردن و بناغە دروستکردنی من دەورێکی سەرەکی هەبوو زۆر گرنگ زۆر بە تەشجیعەوە تیپەکە لە بیرت نییە تیپەکە هەمووتان مناڵ بوون وەنیە مناڵ بووین تیپەکە گەورەتر لە خۆشمانی تێدا ناوی بوو ناوی تیپەکەشت لەبیر نییە هی سەر بە سەر نازانم بە ماڵی هونەر بوو سەر بە ماڵی هونەر بوو بەڵام ئیزافەشی تێدا بوو ها خەڵکی لە شوێنی ئیزافی ترشەوە بەڵێ هێنابوویان بەڵێ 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 وەکو جوان چالاکی قوتابخانە و گەنجان سەیر دەکرا بزەبت لە ئەوەی کە بچووک بووم ئەوەندە زۆر لە بیرم نییە ناوی گروپ چی بوو ئەو شتە چی موناسەبەکە چی بوو نازانم ڕاستە بیرم نایە خۆ بیرم تیژە بەس ئەو کاتە وا نەبوو وەرەق و title هەبێت و ئەو شتانە بوو. ڕاستە وتم نەوەکو تیپەکە ناوی هەبوو بێ سەر بە ماڵی هونەر بێ. جا من لەگەڵ خۆمدا هاوڕێیەکم هەبوو شازاد محەمەد جەزا یەکێک لە هاوڕێ خۆشەویستەکانی ژیانمە. شازاد. بەڵێ ئەویشم لەگەڵ خۆم برد بۆ موزیک بەڵام لە کاتی داخل بوونی حەفلەکە منیان دانا منیش تهینم کرد مامۆستا وتم ئەبێ ئەویش دابنرێ لە کۆرسەکە دانرا بردم لەگەڵ خۆم وەکو یادەوەری لە بیرمە شازاد شازادم بر عازف فلوتێکی زۆر باشە و مەحەدی فنون جەمیلەمان پێکەوە تەواو کرد ئەتوان بڵێم ڕەفیقی ژیانمە ئەوە یەکەمین جار بوو کە لەسەر مەسرح متمانەیەک بە منی دا. مامۆستا فەرید کە هاتینەوە تەواو بوو قسەی لەگەڵا کردین. جا لەوێش مامۆستا ولیام حەنا دایمە ژوورەکەی ئەو پڕ بوو لە نوقڵ و بسکیتی خۆش و مامۆسایەک بۆ ئەزموونی هەبوو بەڕاستی هەموومان قەرزاری ئەو پیاوە جوانەی ولیام حەنا بەڵێ جارجار ئەگەڕا بەسەرماندا کە ئەهاتە لای من ئەیوت ئای با بزانم سەیری ئەم پاڵەوانە بکەم بزانم چیەکەی ئادەی ئەوەم بۆ عەزف کە ئادەی ئەوم بۆ عەزف کە کە غەڵەتێکمە کرد ئۆکوردێنێکی گەورە هەبوو ئەیوت با من بۆ ئەمەت بۆ عەزف کەم ئێستا چۆنە مامۆستا فەریدی بانە کرد ئەیوت ئەمە زیرەک دەرەچێ ئەم جوانە ئەمام مامۆستا فەرید جا بیرم دێ و کاتی ئەیوت من خۆم ئیتمانی بڕوایەکی تەواوم هەیە کە ئەمە کەسێکی جیاوازە جوانە. حەرەکات و هەوڵدان و نۆتەیە دەمێ چوار پێنج نۆتە ئەو حەوت و هەشتیشی تەواو کردووە کە دێتەوانێ دایمە ئەیدامێ من زیاتر کۆششم کرد هەوڵمەدا. نۆتە حەوت و هەشت مەبەستت ئەوەیە چەند نۆتەیەک چەند نۆتێکی میسالە بە منەدا یەک دوو سێ چوار ئەمە لە ماڵەوە تەمرینی تێ بکە بۆ بەیانی یانی چەند میلۆدیەکە یان چەند نۆتێکی مۆسیک بڵێین من جملەی شەش و حەوتی پێش ئەوە کە لە دەفتەرەکەدا هەبوو ئەوانیشم ئامادە کرد کە ئەچووم بۆ هاتمەوە ئەمر مامۆستا ئەوان تر ئەزم بکەم وت نابێت چۆن بۆ هین سەیرت کردووە من سەیرم کردووە هەرچم کردووە کە ئەتوانم تەواوی کەم بۆ مەرحەلەی زیاتر نەچمە کتێبی دووەم تموحم هەبوو زوو کتێبەکەی تر وەرگرم. جوانە جوانە تموحی ئەوم هەبوو ئەو مەرحەلانە هەمووی تێپەڕ بوو بە فەزلی مامۆستا ویلیم حەنا داخلی لە مەکتەبی یادگار بووم دواتر لە دوای مەڵکەنی مامۆسایەکمان هەبوو مامۆساکەشمان ناوی هەڵکەوت وەکو ناوی خۆم ئاسفی کەمانچەیە کرد لە تیپی مەولەوی بوو کە پێنجشەممان لە قوتابخانەیە مامۆستای ئێوە بوو؟ قوتابخانە بەڵێ بەس خۆی ئەو ژەنیاری کەمانچە بوو لە تیپی مەولەوی بیرم دێ مامۆستا هەڵکەوت هونەری وانەی هونەریە وانەی هونەری بە ئێمە وتەوانێ سڵاو ڕێزم بۆ هەیە دەمێکە نەمبینیوە و ئاگام لێ نییە لە پێنجشەمماندا کە ئەهاتین سرودی ئەوترایەوە ئەیوت بە ئۆکرێنەکە دوا بێت تۆش عەزف بکەی شەرم مەکرد لەنا ئەو هەموو تەلەبەیە تۆزێک زەحمەت بوو هەتا سەفەرێک توڕە بوو لێم وتی کە من باڵتەکەم عەزف کە من کەمانچە لێدەم تۆش عەزف کە بۆ هینەکە ئیتر سرودەکانی خوایە وەتەن ئاوەکەی یان کوردستان نیشتیمان کورد پێم وایە ئاوازی مامۆستا فەرید ئیسا شاوەیان ئەو سرودانە هەبوو زۆرتر ئەمانوتەوە ئەی شەهیدان و ئەوانە بۆ ئەو کوردەکە من جەمزانێ عەزفی کەم ئیتر لەگەڵ ئەوەی کە قوتابیەکان ئەوێت منیش ئۆکردن لێدا ئەوانە لە ماڵی هونەر یا لە مەولەوی؟ نا لە لە قوتابخانەی ئیبتدایی. لە قوتابخانەیە یانی. دواتر ئەوە مەرحەلە تێپەڕی بۆ ئەحمەدی خانی کە چوومە متەوەستە چوومە دوای قۆناغی سەرەتاییم تەواو کرد چوومە قوتابخانەی بڵێن ناوەندی متەوەستە لەوێش هەر خەریکی ئەحمەدی خانی مۆسیقا بەڵێ ئەحمەدی خانی لەوێش هەر مامۆستا ئەنوەر هەبوو زۆر تەشجیعی منی کرد مامۆستای وەرزش بوو بەڵام تەشجیعی جانبی هونەرەکەی منی زۆر کرد مامۆستا ئەنوەر ناوی مامۆستا ئەنوەر بوو سلااو ڕێزم هەیە نەمبینێتەوە ئەویش دەمێکەوە مامۆستایانە زۆر حەزەکەم ئینسان بچێ بیان بینێ دەستیان ماچ فەزلێکی تایبەتیان هەبوو لە لەوەی کە من ئاگای لە من بوو جا من لەو زەم تەمەنەشدا وەرزشیشمە کرد یاریزانی تۆپی باسکە بوو باسکە باسکە بوو بەڵێ لەوەشدا زۆر مەوهب بووم و زۆر باش بووم ینی یاریزانێکی زۆر باش بووم باسکە بۆ باڵا زۆر بەرز بێ دەخوادایەتی پێ جوانە ئەم مەراحلانە تێپەڕی و هەتاکو گەشتمە قۆناغێک کە تەقدیمی پەیمانگای هونەرە جوانەکانی کەم کە هەر لە سەرەتا کە چوم تەقدیمی پەیمانگای هونەرە لە سێوە لە دوای سێ بەڵێ مامۆستا ئەنوەر تەبان لەوێ بوو یەکسەر وتی ئەوە تەلەبەی مامۆستا فەریدە منی یەکسەر ئەی ناسیمەوە بەڵێ چکم لەوێ بینی بوومی هەر لە پرسیارکردنی کەم چەند پرسیارێک و من قبوڵ کرام بە پەیمانگای هونەرە جوانەکان وەرگیرای ئەمە وازی لێبێنە پێشەوەی پەیمانگا پەیمانگا چکە بەڕاستیەوە گرنگە لەوە بە دوا ئیتر کارە هونەریەکان دەست پێکە بەڵام بێزگە لە ئەو ئاهەنگەی کە لە حەسیب ساڵح لەوێ کە بەشداری ئەوە تۆ چواری ابتدایی بووی چواری سەتایی بووی بەڵام لە دوای ئەوە هەتاوەکو سێی ناوەندی ئەو ئەو فترە زەمەنیە کاری هونەریت ناکرد بەس وەکو بواری خوێندنی ئامێری ئۆکردێن بەس لە بوارە خەریک بووم. ئەزانم یانی ئاهەنگ یان بەشداری لەگەڵ تیپەکان؟ تیپەکان نا بەس زیاتر لە چالاکی قوتابخانەکان و مەکتەب ئەو کات نەشات مەدرەسی هەبوو بەڵێ چالاکی قوتابخانەکان کاتێ ئەوان ڤیستیڤاڵی ساڵانەیان دەکرد خەڵکەکانی کە لە بواری موزیک لە مەکتەبەکانی شارەزای موزیک وایە کۆیان کۆ دەکراینەوانێ بەشداریمان لەگەڵ گروپی عام دەکرد سرودوشتیان پێ لەبەرەکردین گۆرانی مناڵانیان پێ لەبەر کردین و بیرم دێ چەند ڤیستیڤاڵێک بەشدار بووم. ئاخر ئەوە زۆر گرنگە. یەکێک لە ڤیستیڤاڵەکان هەتا لە پارکی ئەو بەری حەسیب ساڵح لەو پارکە بیرم دێ ئاهەنگێک کرا. چی ساڵێ بوو کاک هەڵکەوت گیان؟ تەسەور مەکەر یەک و دووی متەوەستە یەکی متەوەستە بووم. ساڵەکە لەبیر نییە؟ بە 84 85 84 ئەلەو فترە زەمەنیە لەوێ بەشداری هەندێک لەوانە و هەندێک لە چالاکی قوتابخانەکان. فیستیڤاڵاتی بچووک بچووک دەکرا ئەو کاتە مامۆستا فەرید ئیسا لەوێ بوو بەڵام مامۆستا فرانسیس داوت و ئەوان فرانسیس داوت ئەوان لە چالاکی قوتابخانەکان بوون یەک دوو فرانسیس داودی کەمانجە بەڵێ یەک دوو هاوڕێم هەبوو کە هاوسێمان بوون ئەوانیش هەر هاوکار لەو تیپانەدا بوون بڵین بەشداریمان دەکرد سەفەرێکیش لە سەفەرەکان چوینە شاری بەغدا بیرم دێ ئەویانم بیرە سەد لە سەد کە ساڵی بۆ ئاهەنگ ڕۆشتن ئاهەنگ بوو چەند ساڵ؟ فیستیڤاڵ بۆ 84 بۆ 85 بوو جوانە ئە لەو ساڵەدا بوو وەک چالاکی قوتابخانەکان وەکو چالاکی قوتابخانەکان من لە موفەزڵینی قوتابخانەکان بەشدار بووم لە موفەزڵینی بووم لەگەڵ چالاکی قوتابخانەکانی سەرەکی لە یەکماندا بوو بەشدار بووم. چالاکی قوتابخانەکانی سلێمانی بەڵێ سلێمانی تەلەبەیان لە مەکتەبەکانی کەش کۆ دەکردەوە دەیان برد جوانە بەڵێ لە بەغدا جارێکیش لە بڵین شاری هەولێر بیرم دێ لەم هۆڵی میدیایی حازری ئێستا ئەویشم هەر بیر دێ دوای بەغداد بوو بەشدار بووین. ئەویش هەر فیستیڤاڵ بوو؟ هەر فیستیڤاڵی بەڵێ. پەروەردەییەکان بێ ڕەنگە. پەروەردەیەکان بوو بزەبت. چ ساڵێک بۆ کاک ئەویش هەر 85 بوو بزەبت 85 بوو. جوانە. لەو مەرحەلەیەدا تر چالاکیەکان مەحدود بوو لەو بوارەدا بوو دواتر من تەقدیمی پەیمانگای هونەر جوانەکان کرد چونکە بەڕاستی ئەو هەموو فیستیڤاڵانەی کە تۆ تۆ لە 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 ئیبتیدائیەوە تاوەکو ناوەندی کردوتە ئەوە دەرگایەکی زۆر گەورەت بۆ کاتەوە بێجگەلەوەی مام مامۆستا فەرید و خەرەداغی ئەزموونێک بوو بەڵام لە هەموو ئەوانەدا مامۆستا فەرید عیسا بڵێن هاوکار و بۆ تۆ پێشەوا بووە بەڵە بەڵە پشتگیر بوو گرنگیەدا و مەتڵەبی بوو کە من لە شتەکان بەشدار بم ئەگەر بێت و لە شتێک بەشداری منیان نەکردایە میسالەن پرسیاری دەکرد لە کوێ بۆ دیار نییە دەیپرسی لەسەر یەک دوو کەسی کەش هەبوو کە زیرەک بوون ئەوانیش بەشدار بوون بیرم دێ بەڵام تر ئەم مەراحل ئەە هەمووی تێپەڕی تا پەیمانگای هونەرە جوانەکان ئەزمموی دووەمم لەوێ دەست پێکا لەژێر چاودێری مامۆستا سەڵاح ڕەوف و مامۆستا نۆقەرەداغی و مامۆستا ئیبراهیم سابیر و مامۆستا محەممەد حسێن ئەوانە مامۆستای مۆزیکمان بوون دەرسمان کەواتە خوێند. پێش پێش پەیمانگا تۆ تەنیا عازفی ئۆکردیۆن ئۆکردیۆن بووی بووم لە تەواو. سەرەتای پەیمانگای هونەر جوانەکانیش کە لە 87 بێ لەوێ وەرگیرام لە هەشتا و پۆلی حەوت. بەڵێ 87 لەوێ دەستمان پێکرد دەستم بە بەشی خوێندن کرد ئامێری ئۆکردێن نەبوو مشکلە کە لێرەدا ئەوە بوو ئەوە ئامێری ئۆکردێن بوو من بوومە تەلەبەی عەمەلی مامۆستا سەڵاح ڕەوف ئامێری کەمانچەیان داینێ لەگەڵ ئامێری چەلۆ من خولیام هەبوو بۆ ئۆکردوێنەکە زیاتر مامۆستا سەڵاح پێی وتم ئەم ساڵ تەواو کە تا شەش مانگێک من دوای بۆت دەگۆڕم بەڵام پێشنیاری ترم هەیە بۆت بۆ ئامێری هەوایی لەبەرەوەی ئامێری هەواییمان لە کوردستان کەمە پێویستە ئەو مەجالە پڕکەینەوانێ هەندێ هاوکار و هاوڕەکانیشم هەبوو تەشجیع کرام کە من حەزم لە ئامێری ئۆبوا بوو ئۆبوا بخوێنم نەش بوو مامۆسای لە کوردستان ئۆبوا بەڵام دوو سەر سێ مەرحەلە بن ئەتاک و پۆلیسی ماحەت بە ئۆکردیان بردنە سەر هەر ئاستی ئۆکردیان بوو دواتر ئامێری ئۆبوام هەڵبژارد کە ببێتە ئامێری سەرەکیم خوێندنم دەتوانم لە هەنگاوەکانی تردا باسی کەم بە تەفاسیل پێم وایە ئیشارەتمان دەکەن ئەڵێن بەشی یەکەمتان وەکو ئێرە تەواو لە بەشی دووەم هەر ئێستا ئیدامەیە دەی دەست پێ سپاس بێگومان.